بە پێی بەدواداچوونەکانی پەیامم ساڵەناری هەڵەبجە لە پێویستی بازاری ناوخۆیی زیاترە، بەڵام هیچ میکانیزمی گیانەنگاوێک لەلایەن حکومەتەوە نەنراوە تاکو ڕێژێک لەو هەنارە بەناوبانگەی بەرهەمهێنراوە ڕەوانەی وڵاتان بکرێت. بەڕاستی ماشەڵا بەرووبوومی ئەمساڵ بە شێوەیەکی زۆر باش و زۆر بەرهەمێکی باشە، یعنی ئەتوانم بڵێم ئەو بەرهەمەی کە ئێستا هەیە لە ناو هەڵەبجە ئەمساڵ لەوەچێ بڵێم لە ساڵەکانی 2000 هەبوو بێ، پێش 2000 هەبوو بێ، یعنی ماشەڵا بەرووبوومێکی زۆر باشە بە میکانیزمی ساقکردنەوەی بەرامەکە. بەم شێوازە پار هەوڵێک هەبوو بۆ ساقکردنەوەی تا ڕادەیەک سوودی هەبوو، هەرچەند کۆمەڵێک ڕێوشوێنی بۆ گیرا بوو بە شێوەیەکی تەندروست نەبوو، خەناریکەیان تێکەڵ کرد و بردیانە دەر و ئەوانەیان لەگەڵا کرد زەرەریانەوە. بەڵامێکی نی بەم شێوازەی کە ئێستا ئەمە بەرووبوومە زۆرەی کە لە ناو هەڵەبجەیە بەم شێوەیە ساق نابێتەوە. هەر لە ناو خوا سەرفێ بێ بۆ دەرچوون هیچی لێ دەر نەچووە، بەڵام بۆ بەڕاد وەکو بەڕاد هەڵگیراوە، بەس بۆ دەرۆ نەنێنراوە. چە ساقکردنەوە هەر لە ناو خوا بوو، بۆ دەرۆ نەچووە. جوتیار و باخەوانەکانی سنوورەکەش دەڵێن بوونی ڕێژەیەکی زۆرە ناری میسری و سووری و تورکی لە بازارەکانی هەرێمی کوردستان و باشووری عێراق کاریگەری لەسەر ساغبوونەوەی بەرهەمی هەناری هەڵەبجە دروست کردووە. بەڕێوەبەری کشتوکاڵی هەڵەبجەش دەڵێت هەنگاوەکان بۆ هەناردەکردنی هەناری هەڵەبجە نراوە، بەڵام وەک پێویست نییە. کارئاسانی و هاوکاری ئەو کەسانەش کراوە کە بەرهەمی هەناریان هەناردەی دەرەوە کردووە و ئوبێت دوایە کە ئەم قۆناغ ئەم هەنگاوە لە ئایندەدا فراوانتر بکرێت و ئەو ڕێژە هەناری کە ڕواتە دەرەوە زیاد بکرێت. ئەم هەنگاوە جێبەجێ کراوە وەکو ئاماژەم پێدا و ساڵی پاریش بڕێکی باش لە هەنار چۆتە دەرەوە و ئومێدمان وایە کە ئەم هەنگاوە گەورەتر بێت بۆ ئەوەی ڕێژێکی زۆر باش لە هەنار و بەرهەمەکانی تری کشتوکاڵ هەناردەی دەرەوە بکرێت، ئەوانەی کە لە پێداوستی ناوخۆ زیاترن. بە پێی ئامارەکانی کشتوکاڵی هەڵەبجە ساڵی ڕابردوو کەمتر لە 25000 تۆن هەنار لەلایەن جوتیارانی سنوورەکەوە بەرهەمهێنرا، بەڵام ئەمساڵ پێشبینی دەکرێت ڕێژەکە بۆ سەر و 40000 تۆن نزیک بێتەوە. حکومەتیش بێ باک و خەمساردە و تا ئێستا بازارێکی نێودەوڵەتی بۆ ناساندنی زیاتری هەنارە ناودارەکەی هەڵەبجە دروست نەکردووە. ناجێگیری بازاری فرۆشتنی هەناریش لە بازار و عەلوەکان وای کردووە هەندێک جار جوتیار و باخەوانەکان ڕوبەڕووی زەرەر ببنەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.